پێکرد نزیکی کاتژمێرێک ئەبێت تیمی هاوبەش حکوومەتتی هەرێمی کوردستان لەگەڵ دەستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان و هەروەها بە بەشداری فراکسیۆنەکانی پارتی و یەکێتی و یەکگرتوو چەند فراکسیۆنێکی دیکە جگە لە گۆڕان و کۆمەڵی ئیسلامی کە بەشداری ئەم کۆبنەوە هاوبەشەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان و هەروەها سەرۆکایەتی حکوومەتتی هەرێمی کوردستانیان نەکردووە بە بیانووی هەرکەسیان بە بیانووی جیا. بەڵام ئەوەی کە لە نێو کۆبنەوە کە تا دەگوزەرەوەی باسی لێوە ئەکرێت دوو تەوەری سەرەکین یەکێکیان هەڵگرتنی سیستەمی پاشکەوتی موچەیە لەلایەن حکوومەتتی هەرێمی کوردستانەوە هەروەها بە هاوکاری پەرلەمانی کوردستان. تەوەری دووەمیش بریتیە لە گفتوگۆکردن لەسەر سندووقی داهاتی بەرهەمەنەوتی و گازیەکان لە هەرێمی کوردستاندا کە وا بڕیارە لە تەوەری یەکەمدا گفتوگوۆیەکی چڕ لەسەر ئەو سیستەمە نوێ بکرێت کەوا بڕیارە حکوومەتتی هەرێمی کوردستان پەیڕەوی بکات سەبارەت بە موچەی فەرمانبەرانی حکوومەتتی هەرێمی کوردستان کە دوای ئەویش دوای کۆتایی هاتنی سیستەمی بایۆمەتری موچە بووکە وەکۆڵێ بژێری لیستی فەرمانبەرانی حکوومەتتی هەرێمی کوردستان کراوە ناو دووبارەکانی لێ دەرهێنراوە بەپێی ئەو سیستەمەیە جۆرێک لە وەکۆڵە داڕشتنێک بۆ هەیکەلی ئیداری حکوومەتتی هەرێمی کوردستان و فەرمانبەرانی کراوە کە لەگەڵ بار و گوزرانی ئەمڕۆی هەرێمی کوردستان و خێرانە دارایە و هەروەها بە بەرچاوگرتنی ئەو داهاتی کە حکوومەتتی هەرێمی کوردستان ئێستا لە بەردەسیایەتی بەو جۆرەیە چاوەڕێبست لەوەیەبەرانی حکوومەکەی حکوومەت هاتووە باس لە پلانەکەیان دەکات بۆ پەرلەمان کە چ پلانی چندانەوە بۆ موچەی فەرمانبەرانی بە شێوەیەک بێ؟ بڵێ حکوومەتتی هەرێم ئەم تیمەی حکوومەتتی هەرێم کە هاتوون بەشداری هەریەک لە نوێنەرانی وەزارەتەکانی دارایی وەزارەتی پلاندانان و چەند فەرمانگەیەکی دیکەی پەیوەندیدار بە ئەم بابەتەوە تێدا بەشدارن لەگەڵ ئەندامانی پەرلەمان لە فراکسیۆن لە لیژنەکانی دارایی و بازرگانی و دەستپاکی و هەروەها دارایی و لیژنەی یاساییش گفتوگۆ لەسەرەوەکەن کە حکوومەتتی هەرێم بۆیان ڕوونەکەنەوە تیمەکە حکوومەتتی هەرێم کە ئەوان لە ئێسا چ توانایەکی داراییان لە بەردەستەوە دەتوانن بە پێی چ سیستەم و چ میکانیزمێک بتوانن موچە هەموو مانگێک لە کاتی خۆدا بە شێوازێک دابشکەن کە ئەگەر چی ناگاتەوە دیسانە و ئاسی کە لە ڕابردوودا هەبوو پێشێمن تۆ لە نێو پەرلەمانی پەرلەمانتاران بینیوە موچەی فەرمانبەران ئەوان چ زانیاریەکیان هەبووە لەسەر ئەو پلانەی حکوومەتتی هەرێمی کوردستان موچە چی بەسەر دێت چۆن دەبێت کەی دەستکاری دەکرێت هیچ زانیارێک وەرگرتووە؟ بەڵێ من لەگەڵ ڤالافەریت سەرۆکی لیژنەی یاسایی لە پەرلەمانی کوردستان گفتوگۆم کرد پێشکەمێک ئێسا ئەو زانیاریانی کە بە ئێمەیاندا وتی جارێک ئێمە گوێ لە تیمەکەی حکوومەتتی هەرێمی کوردستان ئاگرین بۆ ئەوی بزانین ئەوان چ پلانێکیان هەیە و چ توانایەکیان لە بەردەسایە بۆ ئەوی بتوانن موچەی فەرمانبەرانی حکوومەتتی هەرێم بدەن بەلانی کەمەوە. بەڵام بەپێی ئەو زانیارانەی کە هەبوو ئەوان باسییان لەوە کە ڕەنگە موچەی فەرمانبەران کۆی موچەی فەرمانبەران ڕەنگە نزیکی ١٧ لە سەدی موچەکانیان پێ بترێ و ئەمە بەپێی سیستەمە نوێیەکە وەکۆڵێ سابت بکرێ بۆ ئەوەی بتواندرێ هەموو مانگێک بەبێ دواکەوتن لە کاتی خۆیان موچەی فەرمانبەران بدرێت. هەروەها تەوەێکی دیکەی دیسانە و گفتوگوی لەسەرەکەن وەکو وتم سندووقی داهاتە نەوتی و گازەکانە لە هەرێمی کوردستاندا ئەمیش گفتوگوی لێوە ئەکرێت و وا بڕیارە هەر فراکسیۆنێک یاخود هەر لایەن و حزبێکە بەشدارن لەم کۆبنەوەیەدا ئەوان ئەندامانی خۆیان بۆ ئەو سندوقایە دیاری بکەن و بڕیاریش وایە لە ئەگەر ئەم کۆبنەوەیە گەشتە ئەنجامێک ئەندامانی پەرلەمان سەرکایەتی پەرلەمان لەگەڵ تیمی حکوومەتتی هەرێمی کوردستانە گەشتە ئەنجامێک وا بڕیارە وادەیەکیش دابدرێ بۆ کۆبنەوەی داهاتوی پەرلەمانی کوردستان و لەو کۆبنەوەیدا ئەو ئەندامانەی کە لێرە هەڵەبژێردرێن ئەو ئەندامانی کە لێرە هەڵبژێرێن بۆ سندووقی داهاتە نەوتی و گازیەکان لە کۆبنەوەی داهاتی پەرلەمانی کوردستاندا لەلایەن فراکسیۆنەکانی پەرلەمانەوە کە بەشداری دانیشتنی داهاتی پەرلەمانی کوردستانەکەن لەوێ پەسەند کرێ و دەنگی لەسەر بدرێت. بەڵە سوپاس بۆ هاوکارم هێمن حوسێن کە لە نێو پەرلەمانی کوردستانەوە لەگەڵ ما